بابەتەکە لە خەونێکەوە دروست بوو لەو کاتەدا نەمەزانی دوای 30 ساڵ هەموو مرۆڤایەتی هەڵەسێت بە بەکارهێنانی داهێنانەکەم مارتن کۆپەر لە کۆمپانیا دەریان کرد و پێیان وت داهێنانەکەی شکست خواردووە و سەرناگرێ بەڵام نەیەزانی ئەو داهێنانە ئابێتە گرنگترین داهێنانی مێژووی مرۆڤایەتی کەواتە نهێنی ئەو داهێنانە سەیرە چییە کە بەهاکەی بە 800 ملیارد دۆلار هەژمارە کرێت لە ئێستادا چۆن ئەژی و لە دوای ئەوەی لە کارەکەی دوورکەوتەوە چی بەسەرهات مارتن هەر لە منداڵیەوە عاشقی تاقیکردنەوە بوو زۆربەی کاتەکانی خوێندنی لە تاقیگەی قوتابخانە بەسرە برد لە دوای چەند ساڵێک کە مارتن زانکۆی تەواو کرد و بڕوانامەی لە بەشی فیزیای کارەبایی بەدەستهێنا لە کۆمپانیای ITNT وەک پسپۆڕی بواری پەیوەندی و تەلەفۆنی زەمینی دەست بەکار بوو سەرباری ئەوەی موچەکەی باش بوو بەڵام مارتن هیچ کات بەکارکردن لەو کۆمپانیایە ئاسوودە نەبوو لەبەرەوەی ئازادی زاناکان لەوێ سنووردار بوو بە جۆرێک پێویست بوو فەرمانی کۆمپانیەکە جێبەجێ بکەن بەبێ ئەوەی ڕای خۆیان دەرببڕن بابەتێکی دیکەش کە مارتنی بێزار کردبوو سەرپەرشتیارەکەی بوو کە بە شێوەیەکی خراپ مامەڵەی لەگەڵە کرد و هەر کاتێک مارتن بیرۆکەیەکی نوێی بۆ ببردایە لاپەڕەکەی لول ئەکرد و ئەیکردە تەنەکەی خۆڵەکەوە لەو کاتەدا ئەو سەرپەرشتیارە نەیەزانی لەگەڵ فڕێدانی ئەو بیرۆکانە بە ملیاران دۆلار لە چیز کۆمپانیەکەدان مارتن نەیتوانی چیتر لەو کۆمپانیایە بەردەوام بێ و دەستی لە کار کێشایەوە دواتریش زۆر گەڕا بە دوای کارێکی نوێدا بەڵام هیچ کۆمپانیایەکی نەدۆزیەوە گرنگی بە خۆی و لێهاتوویەکانی بە لە دوای ئەو هەموو نائومێدیە ڕۆژێک یەکێک لە کۆمپانیەکان هەلێکی کار بۆ مارتن پێشنیازەکات ئەو کۆمپانیایەش کۆمپانیای مۆتۆرۆلا بوو کە ڕکابەری کۆمپانیای ITNT بوو کە پێشتر مارتن کاری لێە کرد لەو ماوەیەدا ڕکابەری لە نێوان ئەو دوو کۆمپانیایەدا هەبوو لەسەر ئەو داهێنانە نوێی دواتر جیهانی گۆڕی کۆمپانیای ITNT لەو ڕکابەریەدا لە پێش بوو چونکە سەرەتا ئەو مۆبایلی داهێنا بەڵام ئەو مۆبایلە کەمێک سەیر بوو ئاستەم بوو بە ئاسانی بتوانێت بەکار بهێنرێت لەبەرەوەی ئەبوو مۆبایلەکە هەمیشە ببەسرایەتەوە بە ئۆتۆمبیلەوە و ئەگەر لێبکرایەتەوە ئەوە کاری ناکرد تێچووی ئەو ئامێرە 8000 دلار بوو ئەش بوو ئەو ئۆتۆمبیلەی کاری پێەکەیت خاوەنددارێتی هی خۆت بواە سەرباری ئەمانەش ئەبوو ماوەیەکی زۆر چاوەڕوانی بکەیت تا تەلەفۆنێک بکەیت چونکە هێڵەکەی لاواز بوو لەو کاتەدا مارتن زانی کاتەکەشیاوە بۆ تۆڵەسەنەوە لەو کۆمپانیایی لە ڕابردوو خراپ مامەڵی لەگەڵ کرد ئەوە بوو مارتن داوای لە ئیدارەی کۆمپانیای مۆتۆرۆلا کرد بەشداری لە پرۆژەی بەرهەمهێنانی مۆبایلدا بکات لەگەڵ بەدەستهێنانی ڕەزامەندی کۆمپانیەکە مارتن دەستی باکارکردن کرد و شەو ڕۆژ سەرقاڵی داهێنانەکەی بوو لە ڕێی شارەزاییەکەیەوە لە فیزیای کارەبایی مارتن توانی پاتریەک پەرە پێ بدات کە بۆ ماوەی 25 خولەك بەرگەی ئەگرتووە توانرا بارگای بکرێتەوە هاوکات ئامرازێکی بێتەلی لە سەرەوەی مۆبایلەکە دروست کرد تا بتوانێت لە هەموو شوێنێکەوە پەیوەندی پێنجام بدرێت مارتن زانی داهێنانەکەی ئامادەیە بۆ بەکارهێنان هەستا بە تۆڵەسەنەوەیەکی سەیر لە کۆمپانیای ITNT ئەوە بوو مارتن لەگەڵ ژمارەیەک ڕۆژنامەوان چووە سەر شەقام تا یەکەم پەیوەندی ئەنجام بدات لە ناکاو پەیوەندی بە جۆیل ستێنلی ئەنگل ئەندازیاری کۆمپانیا کۆنەکەیەوە کردو پێیوە سڵاو جۆیل من مارتنم و بۆ ئەوە تەلەفۆنم کرد تا پێت بڵێم من ئێستا لە ڕێی مۆبایلی ڕاستەقینەوە قسەت لەگەڵەکەم ڕۆژی دواتر وێنەی مارتن لە ژێرناونیشانی لە کۆتاییدا کۆمپانیای مۆتۆرۆلا توانی مۆبایلدا بێنێت لەسەر ڕووپەڕی هەموو ڕۆژنامەکانی ئەمریکا بوو وایەنزانی شێتم کاتێک وتم ئەتوانیت مۆبایلەکە لەگەڵ خۆت ببەیتە شەقامەکان و لە جیرفانتدا هەڵی بگری بەهۆی داهێنانەکەی مارتنەوە ئەم جیهانەی تێیدا ژین تەواو گۆڕاوە و مەودای نێوان مرۆڤایەتی کورد بووتەوە بۆیە تۆش ئەگەر ئەتەوێت لە دەرەوەی سندوقەکە بیر بکەیتەوە لە سەرەتاوە خۆت مەخرە ناو هیچ سندوقێک